سلاوره ساوران دەمەوێت ڕوونکردنەوەیەک بدەم لەسەر ئەو مەوزوعی مەلای بەناو نامەلایانەی کوردستان کە دابەزیون لەسەر فەڕەنسا و نازانم سەرۆکی ئەو وڵاتەی ماکرۆن و ئەوانە بابە واقیعەکەی ئەوە نیە ئێوە کە دەیزانن واقیعەکەی ئەوەیە ئێمە لە وڵاتی فەڕەنسای داین ئێمە دەزانین چییە ئێوە بەناو مەلا بەناو ئەو مەلایانەی کە خۆتان ناونەوە مەلا دینی ئیسلامیشتان چاواشە کردووە سەرتان لە ئێمە شتێکداوە نازانین ڕوو لە کام قیبلەی کێن بە کام ئاوازی کام مەلایەتان هەڵپەڕین بە کام دینەتان بکەین یعنی هەر یەکە بۆ خۆی هەستاوە ئەوە ئەخوانە و ئەوە سەلەفیە و ئەوەی یەکگرتووە بزوتنەوەیەوە کۆمەڵەوە کامەتان ڕاست دەکەن هەمووتان درۆ دەکەن و بۆ جیفانی خۆتانە هەمووتان بۆ بەرژەوەندی خۆتان شت بەکاردێن کەی ئیسلام ئەوایە ئیسلامی حەقیقی ئەو ئیسلامەیە کە باو باپیرانمان کردوانە من گوناعێک دەکەم بۆ خۆمی دەکەم دەسمە قەبری خۆمەوە نایەمە قەبرەکەی تۆوە تۆ بۆدی گوناعەکەی من هەڵدەگری هاتووە کابرا پەنابەرە لە وڵاتەیدا معاشی دەداتێن خەستەخانەی بەلاشە خانووی دەداتێ ئاوی بەلاشە کارەبای بەلاشە ئەوجا خوێندنی بەلاشە هاتووە چۆ خوێندوویەتی ئەوجا بە چەقوش کابرای کوشتووە کابرای مامۆستای ئێخۆ گوڵبارانی ناکەن غێر دەیگرن و دەسمی لی دادگای دەکەن هەڵیشیە پۆلیس تەقەی لێ دەکا حەقی شەرعی خۆیەتی ئەو وڵاتە ئەو جارەکینە من جەنابی مامۆستاکان ئەگە هاوار دەکەن فەڕەنسا بڕوخێ و وەرغە بزەوی خوای کەوێ و ماکرۆن ئەوای لێبێ کامەتان ئەوەن کە من بێم پەنابەر بم لە ماڵەکەی تودا بە خۆم و بە عائلەمەوە بێم ڕامدەگری کە هاوزمانتم هاونەتەوەتم هاودینتم بێم ڕامدەگری خزمەتم دەکەی ئەوجا ئەگەر ئەوانەشم بۆ بکەی بێمە ماڵەکەی تو یاساکانی تو پەیڕەو نەکەم ئی خانەوادەکەت بێم سەربارەی ئەوەش کەسێکیش لە خانەوادەکەی تۆ بکوژم تو هەڵوێستت چ دەبێ لەسەر ئەوەی ڕەتفعلت چ دەبێ ماکرۆنیش ڕەتفعلێکە هەی بووە حەقی خۆشێتی حەقی شەرعی خۆیەتی ڕەتفعلیە بێ خزمەتم دەکا سەربارەی ئەوەی ئێمە پەنابەرین ئێمە لە وڵاتەیدا دەژین بڕۆ هاتووین سەربارەی ئەوەی یاساکانیشیان پێشێل دەکەین ئەوجا خەڵکیشیان لێ دەکوژین ئەوجا ئەوەیە کە هیچ نەکەم بەرامبەر مەندانیشن چاومان لێ بکەن سەرباری ئەوەش کە تو تهمە بۆ فەڕەنسا و بۆ ئەوان هەڵدەبەستی ئەسڵەن پەیوەندی بە چێش بە تۆ نییە کە کوردی ئەوە کابرایە کە عارەبە هاتووە لێرەکانە بۆ خۆی تاوانێکی کردووە بازی تاوانەکەی خۆشی دەدا کە ماکرۆنیش قسەیەکی کردووە ڕەتفعل بۆ دەری بڕیوە حەقی شەرعی خۆشێتی خۆ من لەگەڵ ئەوەیدا ئیسلامم پشگیری ئەوەی ناکەم کەس ئیهانە بە دینەکەم بکە بەڵام کە من بێم تەعدا لە کەسەکەم دەبێت چاوەڕوانی ڕەتفعلەکەشی بکەم لەگەڵ ئەوەشدا کە تۆ مەلای چت هەیە لەسەر ئەوەی کە دەڵێ فەڕەنساوە و ماکرۆن و هاتووی دانیشوی دەست بە عیکایەتان دەکەی جەنابی مامۆستا کە تو ئەوانت پێ موسوڵمان نییە قەسەم بەخوا لە تۆ موسوڵمانترن تو ساڵ دوازدەی ماڵ نوێژە دەکەی سەد تا هەشتای نوێژەکانیشت دروست نییە کە بێباری واقعی خەڵک چاواشە دەکەی چونکە پەنجان نەو عیزبتان دروست کردووە پەنجان نەو داعشتان دروست کردووە ئەو جارەکینە بێتەوە ئەگەر تو باسی ئەو شتانە بکەی فەرموو ڕابیتێکی ئیسلامی هەیە پارە لە تورکیا وەردەگرێت تورکیا ئەو پارەی لەکوێ بوو هەموو ئی مەلاکانە هەموو ئی دیسکۆکانی مەلاکانە هەموو باج و غرامەیە دێ مزگەوتی بۆ دەکا و جەناب نوێژی تێدا دەکەی ئەگە بڵێی مەلانی مەشروب خواردن نوشتیوە ئەوروپا سەتانەوەتی کوردیش مەشروبی دەخواتەوە بابی من سەتانەوەتی کوردیش مەشروب خۆرە ئەوانیش مەشروب دەخۆن بە دینی وان عەرام نیە بە دینەکەی توش عەرامە بابا دەدانیشە دەست بە کڵاوی خۆتەوە بگرە بۆ عاقڵ نابن بۆ لەسەرش مەوزوعێک هەڵدەدەنێ کە مەوزوعی تۆ نیە کەشتی تۆ نیە ساڵی 91 36 چێ دروستی کە تار ئەو فەڕەنسایی کە جەنابت زنەوی پێدەیەتوی پاراست لە شەڕی داعشدا چێ پشتگیری توی کرد با بڕۆ لە برا پێشمەرگەکان بپرسن بزانە ئەو تەیارانەی کە داعشیان بردومان دەکرد و دیانسوتان و بنخاک و ژێرخاکیان بۆ دەردێنان کام تەیارانە بوون ئەمریکا بوو نەخێر فەڕەنسا بوو بۆ خۆیان پێشمەرگەکان لێیان پرسن ئەمریکا داهات دوو تۆپ سارۆغی پێدا دەدان بە تەیارەی ئەو جا لە دوایان فەڕەنسا دەیهات دەیچێڵا بۆتان ئەو جا پێشمەرگە دەچۆ ناوی بە قسەی چەند سەرکردەکانتان فەرموو ئەگەر ڕاست دەکەی تو مەلای لەسەر دینی خوا بە جوابی منیش بە جوابم لەگەڵتم فەرموو وەرە با پێکەوە دەست پێ بکەین کە بۆ لەسەر ئەوە ناکەی دوێنێکە لە دهۆک مەلایەک بە نوێژ نیۆڕۆ تورەکەی کراوەتە سەر براوە بۆ باسی ئەوەی ناکەی کە مەلال بە نوێژ نیۆڕۆی ڕیشیان سوتات ئەی ئەوانە جێنشینی پێغەمبەر نین ئەی بۆ لەسەر ئەوانە قسان ناکەی ئەگە بێنی مەلانی ئینسانیەتیش لە نایانی ئینسانیەت فەرموو لەوەش لەگەڵتدا ڕاستە وەڵا ئەوانە لەمە موسوڵمانترن لەمە ئینسانیترن کە توش پێت وایە تو ئینسانتری و لەوان موسوڵمانتری فەرموو لەسەر شەنگال چا هەڵوەستێکەتە بوو
ئەگە 3000 کچ و ژنیان برد و فرۆشتیان چی هات قسەیەکی کرد؟ سەرۆکەکەت چی هات؟ لەسەر ئەو هەموو گەندەڵیە و نەعەدالەتی چی هات قسەیەکی کرد؟ سەرۆکەکەت بۆ خۆت کام بۆ نایانە سەرجادە مەلایەکانی کوردستان بۆ بێدەنگن لە ئەو ڕاستیانە فەرمو مەلایان گرد کردیانە داعش بێسەر و شوێنیان کرد کوشتیان کەس مەیتەکەشی نەدیتەوە فزەیەکن لە دەمادە دەرێت جنابی مامۆستا ئێدە ڕاستیەکانیش بڵێت جنابی مامۆستا خواتو هەر نابێ بێی لە دوورەوە دانیشی واقعیەکان نەبینی بابم بەغیرەتم لە من موسوڵمانترن لە من بە ئینسانترن لە من بە ئینسافترن لە من باشترن هەموو مافێکیان داوەتە بە من من مافی خۆم لێ زەوت کراوە لە وڵاتەکەی خۆشمدا ناچار هاتم پەنام بە بنوان هێناوە ئەو جارەکینە یاسایان پێشێل دەکەم بە یاسایوان ناجوڵێمەوە بە هەموو شتێکی وان پێشێل دەکەم واش قەدر و ڕێزم لێدەکرد سەربارەی ئەوەی بچم بشیان کوژم ئەوانش لێم قبول ناکەن حەقێکی شەرعی خۆشیانە لە دینی ئیسلامیش داوایە ئاتوو ئەو پیاوە ئەم بێم تەعدالەت و بکەم لێم قبول کەی یان ئەوە تەکاکە باسی ئیسلامەتی دەکەن ماکرۆن کتوێتی وەڵا زنەوی بە پێغەمبەر داوە ئەوانە من لەگەڵ ئەوە دانیم چونکە ئیسلامم خۆم بە موسوڵمان دەزانم بەس نەک ئەو ئیسلامەی ئێوە ئەو ئیسلامەی گەبا و باپیران فێری منیان کردووە نوێژ و تاعەتی خۆم بکەم زەکاتی خۆم دەم ئاگام لە فەقیر و فەقارات بێت چاکەم پێکرا بیکەم خراپە نەکەم ئەوە ئیسلامی حەقیقیە نەک ئەمن بێم چەک لە شانی کەم و خەڵک کوژم و داعش دروست کەم و نازانم بەخوانە و پەنجا ناوتان لە ناوە ناوەکانم پێ ناگوترێ بەخوای نا سەلەفیە و نازانم عەبدوللەتیفە و نازانم ئەخوانە و بوخاریە و ناز بە قورئان ناوەکانیان نازانم بۆتان بژمێرم داعی بە بابی من ئەو ڕاستیەکان ببینن تێدەگەن هێندێک شت هەیە وەرە کاکە هەموو دەولەی ئیسلامی وەرە هەموو دەولەی ئیسلامی یەک شەخسم بۆ بێنە ئیقامەی دابێت یەک لاجەم بۆ بێنە لەناویان دابێت نییە ئەو جارێکینی چێ دژایەتی تو دەکا چێ دژایەتی توی کورد دەکا فەڕەنسا نییە بابا ئێرانە کە دەوڵەتێکی ئیسلامیە عێراقا سووریایە تورکیا ئەوانە دێن بە نوێژی نیوەڕۆ دێن خەڵکن لێ دەکوژ نیوەی حزبەکانت جاشی تورکیان بۆ قسە ناکەی لەسەر وەرە سەرجادەی وەرە هاوار کە بزانم ئەو پیاوەی ناوێری تەفان ناوێری وەکو مەلاکەی کە سەرنگومت دەکەن دەتکوژن دەدانی شەبابە بە دەردی خۆتەوە فەڕەنسا شەقی خۆیەتی نەهی لە تونڕەو دەکا وەڵاهی بام ئەمیش بم کامەی تونڕەو بێ پشتی ملی دەکرم هەڵدەمە وڵاتەکەی خۆی بڕۆ چاوت دەرێ سەگی سەگبەب لە وڵاتەکەی خۆت تونڕەوی بکە ئەوە تا لێرە لە فەڕەنسا باشە بۆ کەس ئەمن ئیسلامم هاوار دەکەم ئەی هاوار ئەمن ئیسلامم کاکە دەچمە مزگەوت مزگەوت هەیە لەناو فەڕەنسادا مزگەوت هەیە نوێژی خۆم دەکەم عیلاقایان بە منەوە نیە یاسا یاسایە لێرە دین دینە دین و یاسا دوشتی لێک جودان تێکەڵی مەکەن تکایە ئەو هەموو حزبەتان بە ناوی ئیسلامیەوە دروست کردووە هەمووتان جاشن یەک جاشی تورکیا یەک جاشی عێراق یەک عیلاقاتی لەگەڵ سەددامی هەبووە یەک پارەی مەلاکانی تورکیا دێنێ مزگەوتت بۆ دروست دەکا واییانە قسەکانم واییانە کاکە منیش ئیسلامم بەس نەک ئەو ئیسلامەی ئێوە باسی دەکەن بە تونڕەوی من قاد ئامادە نیم یەکە کوژن چونکە وا پەروەردەکراون باو باپیری من وایان پەروەردەکردووم ئیسلام وایە من نابێ کەسێک بکوژم چونکە ئەو کەسە کوشتن قەتڵ پانابێتەوە خدا تۆڵەم لێ دەکاتەوە لەو دنیای کەدا منیش نە ئامادە نیم کەس کوژم بۆ دینەکەم خدا شەرع وا دەڵێ دەڵێ کەسێک بەبێ تاوانی بکوژی تاوانە ئەوانیش وا دەڵێن بە یاسای خۆیان وایە ئەو جارەکینە لێرە یاسا و دین دوشتی لێک جودان تکایە تێکەڵی مەکەن زۆر شت هەیە ئێوە نازان بە لاقان هەڵدەکەن ئێوەی کورد بەناو دەکەون وا نابێ بابا کەیفی خۆشتانە بۆ خۆتان خراپە میلەتی کورد عەقڵی خۆتان بێننەوە سەر خۆتان ئەوانەی دژایەتی تو دەکەن ماکرۆن نیە ماکرۆن و فەڕەنسا دیفاع لە تو دەکەن ئەوانەی دژایەتی تو دەکەن ئەو چوار وڵاتان کە پێم گوتن ئەو حزبە کوردیانە کە بوونە جاشی ئێران و ئیتلاعات و میتی تورک ئەگەر ڕاست دەکەی جنابی مامۆستا نازانم چیە باناوت نەڵێم بڕۆ لەسەر کەرکووکە 16 ئۆکتۆبر بە جواب بە چەندم میسالان بمن فزەیەکن لە زاری هاتە دەرێ نیوەی خەڵک دەبابە بەسەری کەوت دایانە دەستی داعش و حکومەتی عێراقی بڕۆ نیوەی هەموو شەنگالیان بە داعش فرۆش کەس فزەکتان لە زاری هات دووبارەی دەکەمەوە من بە نوێژی نیوەڕۆ ڕیشی مەلایان سوتان کەس فزەی هات دوێنێ و پێرە مەلایەکان لە دۆچێ تورەکە لەسەر کردووە کەستان وێران فزەی بکەن ئادی ئەو قسە قۆڕانەتان لە چێ فەڕەنسا بڕووخێ و فەڕەنسا ئەوەی لێ بێ و فەڕەنسا ئەوەی لێ درۆ دەلەسان بۆ من مەکەن هێڵی 36 چێ دروستی کرد کاتی خۆی چێ دیفاعی لە کورد کرد لەگەڵ سەددامی ئەو فەڕەنسایی بوو کە جەنابت زنێوی پێدەی خاتوو دانیا میتران چی نەکرد بۆ کورد بێنەوە بێشتایی خۆتم بڕۆن بە مێژوودا بڕۆنەوە خۆوەندە دوور نیە 92 93 94 خاتوو ئەو دالیا میتران چی نەکرد بۆ کورد
ئێدە بەسە ئێستا هێندێک خەڵکی شەڵ دەستە جنێ بە من دەداتەوە وەڵا ئەوە پشتی کوفر دەگرێ و ئەوەی دینەکەی خۆ نا ئەمیش لەگەڵ ئەوە دانی ماکرۆنی هانە بە پێغەمبەری منکە بەڵام من وەختو بیر ناکەمەوە من بۆ خۆم و خوای خۆم دینەکەی خۆم لەکن خۆمە یعنی ئەوە شتێکی ڕوحیە پەیوەندی ڕەبتە بە ڕوحیانەتی خۆمەوە خۆم و خودای خۆم ئەوەی دیکەش لێگەڕێ ماکرۆن جنێوی داوە بە خوا تۆڵی لێکاتەوە بۆ من چم خۆم کە مەزائیە ناکرێ شتیوان نییە بابی من ئەو جا دینتان شێواندووە ئیسلامتان ناشرێن کردووە بڕۆ ئەو فەڕەنسایی تو جنێوی پێدەی سەتاچنی خەڵکی موسوڵمانە ڕووی تێکردووە هەموو نوێژ و جومعە و شتی تێدا دەکرێ بۆ کەسێک نایە قان پێ بگرێ عیلاقەی کەسیان نیە بە وەکو من دەڵێم پەیوەندیەکی ڕوعی خۆی و خۆیانە دەچن نوێژی خۆیان دەکەن دینداری خۆیان دەکەن لە مزگەوتەکاندا کەسی ژلاقە نیە یاسایاسایە بۆ میش و بۆ مەسیحیەکیش یاسای دەوڵەتەکەش ئەوە دەوڵەتە بەڵام مەسەلەی دینی مەربوطە بە خودی خۆمەوە شتێکی ڕوحیانیە بابی بابم جەنابی نامەلا ئەگە ئەتوو ئەوەندە ئازای و خەڵک چاواشە دەکەیت دەوەرە لەسەر ئەو شتانەی پێم گوتی قسە بکە و تامیش لەگەڵت قسە بکەم بەس نەکا غیرەتت نیە بە خۆت و سەرۆکەکەتەوە فەرموو هەرچی حیزبی کوردی دزیتان لێ دەکا هەرچی ژێرخان و سەرخانی ئەو وڵاتەیە فرۆشە و لەبرسان دەمرن مەعاشتان نییە دینارێکتان نییە بە هەموو داوای خێر و خێراتی دەکەن لە جومعە و جەماعەتەکانتاندا دەفەرموو لەسەر ئەوانەش قسە بکە بزانم جورئەتتان هەیە نەخێر تەبعەن جورئەتتان نییە فەرموو چەندەها کورد بێ سەر و شوێن کراوە چەندەها ڕۆژنامە چەندەها کەسی وەک من دەربەدەر بووە لەسەر چ دەربەدەر بووە دە ئێوە پیا بن بە جوا بۆرن بزانم ئەوەندە پیاون ئەو دەوڵەتە ئەوروپیانەش ئێمەیان لە خۆ گرتووە ئێمەش نابێ بێن فەوزایان بۆ دروست کەین ئەگەر یاساکانیشیان پەیڕەو ناکەین لەسەر دینی وانیش نین دادەنیشم بە بێدەنگی لە ماڵەکەی خۆم و ناچم لێرە پێتان بڵێم گەورەترین شت مامۆستایە ئەو مامۆستایەکی زانکۆی و بەرچەقوداوە بە چەقوی کوشتێتی تاوانە تاوانیش تاوانە بۆ میش تاوانە بۆ توش تاوانە بۆ کافرێکی تاوانە بۆ مەسیحیەکی تاوانە بۆ هەموو کەسێک تاوان بێتە لانی لیسانت بە غیرەتم لەمە ئیسلامترن بە غیرەتم لەمە دەستپاکترن بە غیرەتم لەمە بەدڵترن لە مەسەلەی ئینسانیت بەس یەک کەلیمەیان فەرقا ئێمە ئیسلامین ئەوان مەسیحین ئەوان پێغەمبەری خۆیانی ئێمەش پێغەمبەری خۆمان هەیە دەنا ئەوەی لە دینی واندا هەیە لە دینەکەی میشدا هەیە بەڵام ئێمە پەیڕەوی ناکەین دەی خراپەکان پەیڕەو دەکەین دینەکەمان چاواشە کردووە ئەوان بەڕێکی ئیشی خۆیان دەکەن وەکو من و تو نین خەڵک چاواشەکەن والسلام عليكم ورحمة الله وبركاته